يعني احتكار كردوا ارهابي كي فكريون درس كردوا نابي كسر خنا بجري نابي كسر اخوي بدات اجي نهار بن و ده كونا پلاماری جورا و جور بشوی کی پیش بینی نکراو اندامو سرکردکان دولت یاسا کللان نوری مالکی سروگوزیران عراق و سرکرداتی دکرین دستیان کردو به هرشی کی بر بلاو بوسد صلاحدارانی حرم کردستان او جگلوی چن روجا کر راگی انکان نزیگ لا سروگوزیران عراق حلمت کی چر اعلامی دج به بر پرسانی حرم برتایبتیش بارزانی بره و دبات هرشو پلاماری لیستکی مالکی تنها به پلامردانی د صلاحدارانی حرم نو وساو بلکو هندی که انلو سنورج لانداو پلاماری کردی شانداو. صالح حسناوی اندامی دولتی یاسا دلت لکاتک دا کرد لعراق دسکوتو امتیازاتی زوری بده سیناو لهند گولاد دان ببونی دا نان ریتو بناوی ترکی شاخاوی و ناوی دبرید. حسناوی لیدوانی که دا بو سومریان نیوز قصکانی برزانیشی بزمانی که نامو بزواندنی هستی تو ریو نادستوری وصف کرد. اوش لکاتک دا کسایتی عراق القانونی نزیگ دا مالکی برزانی و طالبانی ببردنی نو تیهرم و دیکتاتوریتو پیوندی لگل اسرائیل تومد بار کردوه. لبرانبر در لیستی هاوپیمانی کردوسان دولتی یاسا تومد بار دکد با تیپراندنی اجندکانی لرهی و تی پرلمانتارکانی و دواشی لو لیسته کر حلویسی رسمی خوی لو باری و راب گیند. شوان محمد طه و تبیجی لیستی هاوپیمانی کردوسان به همان سرچاوی را گیند. لیستکان و تکانی یاسین مجید و حسین اسدی به هندور نگرید. اما جی بوش کرد او دو پرلمانتارا هیچ بای خیکیانی لدی منی سیاسی ده. تنها اوی دیزانن در کوتنا لسر شاشه تلفیزونکان. او پرلمانتاری لیستی هاوپیمانی کردوسان داوای دولتی یاساش کرد رای رسمی خوی لو باری و راب گیند. اما جی بوش کرد دیمنی سیاسی و امنی لولاد دلالت لآسی توانای حکمت دکات لرا پراندنی کارکانی ده. هاوکات فرحت اتروشی اندامی لیستی هاوپیمانی کردوسان نوری مالکی تومدبار کرد به شارنوی دوسی مترسیدار و نردنی نامه نهینی با طارق هاشمی تا حریمی کردوسان بجه بهالد. و تشی پیویس لسر داوکاری گشتی تومتی شارنوی دوسی مترسیدار با ماوی 4 سال آراسی نوری مالکی بکاتو بیدت دادگاه. داواشی کرد کتل سیاسیکن بجدی کار بکن با پیهنانی حکمت یکینوی با پیه ارزوکانی مالکی پیچوانی سیستمی سیاسی و ولاد برو حال دیر دباد. پر ازان باقصه کردنی زیادر لبرای ناکوچی و شری را گیندنی نیوان دا صلادارانی حریم و حکمتی مالکی راستوخو در شاشا به اندامی سرکرداتی پارتی دیموکراتی کردوستان به تلفن لگل مانایا ام کاتت با جبرائی و حکارکانی و هرشانه للاین کسا نزیککانی مالیشی و بسر برزان برزانی و طالبانی چیه؟ همو کاتکتان باش من پیموه حکارکان گلک زورن لوی کوا بوی کمین جاره لو کشه سیاسی و آلوزیانه که ها عراق تیده تی پرده بید کرد بیاوی تیده بشک بید لخوانی کشکانی خود که به کشکانی چاره سر بکرین تا استا سرکردهتی سیاسی کردستان رولی نوبجیکار و رولی هاریکاری بینی و بو آوی هستونه بید کشکانی عراق لبروی مکمه بشه که به اراده خومن لگل عراق داده جین و سرکوتنی پروسه سیاسی که به سرکوتنی که گشتی منزانی و بلام و دیاره ام مسئله بریجه کشانی بشه که زوری لسر داخوازی کانی ای خلقی کردستان بوا اینجا لکامی دو پیدا بین لمسئله ماده سابوچه لوازعی پیشمرگه لبود جیرم لگریبستی نوتی نک بلم گریبستی نوتی تنها بلکو لبر همهنانی نوت لحریم کردستان که همو امانه لانی هم در صلات دارانه وانا به مترسی و به خطر لسر وجودی خویان زاندراون یا خود او برا پیشونه که ها لحریم کردستان دایا با دیتنی من سببی سرکی اوی که او استاش رویده داد پتر او وشیاری نتوائی و نشتیمانیه که استا لان تاککانی کردستانی و لان خلق کردستان با تکرار لان تاککانی نتوائی کرده ها دروز بون کردگ لسیرانگه اگل نوروز دا پرسیاری لیده کرد لیده پرسی جناب دوک روزمانوز تک دلی آواتت چیه یان ام نوروزه یان پیروزبایی خوی کلیمه دومی دلید آواتی ایمه اوی لم نوروزه یان لم ساله یان لم در فتح دولتی سربخوی کردستان را بگیندرد اما بویتا با دیتنی من بویتا سوکاری که هر سرکی چونکو ام داخوازی نتوییه ام داخوازی نشتیمانیه اینجا برانبر دا در کوتنی نیت و بیر کردنوی دستالات داره یا خود کمالک لانه که دستالات دا گرن لوی که واکو اوی خیر با کرد بکن
دوێنێ و پێرێ لە تاسرحاتەکانیان خود ئەمڕۆ دەڵێن کورد لە هەندێک شوێن اعتراف بە وجودیان ناکرێت بەبوونیان ناکرێت بەڵام لە عێراقدا ئەمە عقلیەتی حەقیقی ئەو کەسانە ئەوەیە ئەوەی کە لە سەر زۆری ئەم کەسانەوە باس دەکرێتن ئەمەیە تێڕوانینیان بەرامبەر بە گەلی کورد و بەرامبەر بە گەلی کوردستان کەوا ئەوەی کە ئێستا دوای ڕووبارێک خوێن کە گەلی کوردستان پێشکەشی کردووە و بەو ئیرادەی خۆی لە عێراقێکی بێکەوە لە کێندراودا ماوەتەوە ئینجا تێڕوانینی سیاسیەکانی کە ئێستا بەشێکیان لە دەسەڵاتن لە عێراق یاخود بەشێک لەوانەی کە لە دەسەڵاتن لە عێراق ئەوەیە کە وەکو ئەوەی خێر بە کورد کرابێتن کە لە عێراقبگورە کاک دڵشاد دەوترێت لە بنەمادا ئەم شەڕی ڕاگەیاندنە ئەوە نییە کە کورد هەڕەشەی سەربەخۆیی و ڕادەست نەکردنەوەی هاشمی و دەسەڵاتەکە بەڵکو بە دیوێکی ترە مەسلەی گرێبەستە نەوتیەکان و بەرژەوەندی بچووکترن مەسلەی گرێبەستە نەوتیەکان بەرژەوەندی بچووک نین حەزەکەم نا ببوورە مەفهومی پرسیارەکە دیارە بە هەڵە گەیشتە لای جەنابە یعنی گرێبەستە نەوتیەکان و کۆمەڵێک بەرژەوەندی بچووکترن یعنی گرێبەستە نەوتیەکان بەجیان واتە گرێبەستە نەوتیەکانیش لە بەرژەوەندیەک بچووکەکان سەیرکراون تەبیعی هەموو خەڵکی کوردستان دەزانیت و دەستگاکانی ڕاگەیاندن و جەنابشتان ئاگادارن کەوا ئەوەی تا ئێستا سەرچاوەی کێشە بوو بێت و گرفت بوو بێتن لە نێوان حکوومەتی هەرێم و یاخود با بڵێن دەسەڵات لە هەرێمی کوردستان و لە نێوان حکوومەتی مەرکەزیدا ئەو خەڵە سەرەکیانە بوونە ئەوانەی کەوە من ئاماژەم پێکردن لە مۆزوعی مادەی 140 و پێشمەرگە و بودجەی هەرێم و پرسیار ئەوەیە پرسیارێکی تر خۆی دێنتە ئارەوە ئەگەر وا بێت و ئەمان خۆیان بە صاحبی ئەم وڵاتە بزانن و هەرێمی کوردستانیش بە بەشێک لە عێراقدا بزانن ئەم هەموو کێشمە کێشمەی کەوا ساڵانە لەسەر بودجەی هەرێم دروست دەبێتەوە ساڵانە شەرمان لەگەڵ دەکەن بۆ ئەوەی هەر چوونێک بێت بە هەر شێوازێک بێت بڕێک لە بودجەی هەرێم کەم بکرێتەوە ئایا هاوڵاتی بوون و هاونیشتیمانی بوون یاخود سەرکردەبوون و سەرکردایەتیکردنی وڵات بەم تێڕوانینانە دەبێت نەخێر من بە دیتنی من ئەمە ئەوەی کە ئێستاش باز دەکرێت و لێدوان لەسەر مەوزوع مەسەلەی نەوت دەدرێن و لەسەر کۆمەڵێک شتی تر کە دەهێنرێتە ئارەوە بوو خولادانە لە مەسەلە سەرەکیەکە لە مەسەلە ستراتیجیەکە کەوا بەڕاستی ئێستا زۆر بە عەلەنی مالکی و جەماعەتەکەی تەعاملێکی وا لەگەڵ تەعاملی شەراکەت لەگەڵ کوردا ناکەن ڕەنگە بەشێک لەو تەعاملانە لە حاڵەتێکدا دروست بووایە که ایمه بشداری در سلات و نکرد باید یا خود